ئەو وێنە ڕاستەقینەکەی پێغەمبەر خو سە لە الله و عرەی وەوسلم کاتێک کە لەگەڵ هاوەڵاندا ڕوووبەڕووی کە کوڕێشەکان و کافر و بێدینەکان دەمنەوانێوە سێتیان بۆ دەکات هەل کاتێک کە گەیشتن بە منناڵەکانیان دەستکاری مناڵەکانیان مەکەن و مەیان کوژن کە گەشتن بە ژنەکانیان ئافرەتەکانیان مەکوژن کاتێک کە گەشتن بە با باخەکانیان وێران مەکەن حتا پێغەمبەر خوا، وەکووبڵی ئامۆژگاری هاوڵان دەکات دە ئەوانش کە پشتیان تێگرو و ڕایە کرد لە جنگەکەوە هەوڵمە دەنددە پشتەوە بیان کۆژن، تان ڕوووبەڕووی ئەوانەبوووەسنەوانی کاتێک کە ڕوبڕوتان دەوەسنەوانێ، یان پێغەمبەر خواسە لە لااو علی وەوس لەم یەکێک لە جەنگەکانی تردا کاتێک کە دیلەکانەگرێت، هەموو قووبەی دیلەکان چیە؟ ئەل ئێوە خوێنەواریان هەیە، وەرندە مناڵی موسڵمانان فێری خوێندەواری بکەن و ئێوە بڕۆ نزاد بن، ئەمە، أخلاقياتي بيغامبرا صلى الله عليه وسلم. أوا أو, أو بيعما جوانية كهموم كامومروفاتي بيستي بياتي كيستا براني حركة حماس وسرجم مجاهدة كان سرجم أو خلقيك لنا فلسطينيا كبمبر وردة إيمانية، بر وردة كراون نسق أساسي أم أخلاقياتي بر كاتب بيغامبري خوى صلى الله عليه وسلم للوتكيدات بر وريدة ما مردكات. آه و الروبروي اوانه د وسیتوانه ک ظلم مستمکاری د ک کاتب پیغمبر خواص الله علیه و سلام له تلکیل بردوئیده ل گلبران برکان د معاملات دکات یعنی پێخمبەری خواصل لەلاو علی ووس لە لە ڕبردووودا لەو جنگانەدا چۆن مامەڵی کردووە لێبور دەبووە دااتپەرەر بووە ئەجا باخەکانی نێشت و ئاوادان بێ ئەجا نێشتوە دەست بۆ مننا ببرێت ێشتوە دەست بۆ ژن ببرێ حتا نشتوە دەست بۆ سەربازانە ببرێت کەل پشتەوەن و ڕایەن کردووە پشتیان کردووە تا سەرربازەکان یعنی ئەمە ئەمە خلکیاتانن ئەمانیش. لسر اخلاقات وسنتي ام سرداري مروایتیان لبرواه همه مسلمانان پیوست ام اخلاقیات آنها فر ببن سردار و سروری مروایتیا عملی اوی فر بین او ورد جوانان کلیو و هاتونونک خۆیان جێبەجیان کردووە لەگەڵ مناڵەکاندا لەگەڵ دیلەکاندا لەگەڵ ئەو شوێنیانەدا کە بۆی چوون یعنی حتا هەندێک لێدانی خەکەکەی ناوی ئیسرائیلەکانی ئەلک ئێوان وێنەیەکی زۆر ناشریرینیان پێدابوون بە حرککی حەماس کاتێک هاتنە ناو ئێمە وێنەکانمان بینی و مامەڵی ئەوانمان بینی ئەو کاتە بمان دەرکەوت کە ئەمانە چێن و ئەو ئەو وەسیکە بۆ ئێمە کراوە چۆنا یا بڕۆ کاتێک جوێیی لە گوێبی وسفی دیلەکاندا بیت یعنی ماماڵەیەکی زۆر موسڵمانانە زۆر ئینسانیانە زۆر دین دیارانە لەگەر ئەم دیلانە داکراوە کە ئەاصل لە ئەاخلاقی ئستایدا ئەاصل لە اخلاقی ئینسانیدا ئەاصل لە ئەاخلاقی مرۆڤێکی پەرەردەرااودا هەر ئەم جۆر ئەاخلاقەیە بۆە ئەمە وێنێ ڕاستەقینەکەە بەدە لە نوێنەیە هەرشتێکی تر بەناوی ئیسلامەوە بکرێت ئەوە دیارشتادی مرۆڤەکانەوە و دوورە لە پیامی پیرۆز و بەرزی مرۆڤاتی کە پیای ئستامە و ڕێبەرە کەشم محەممەد پێغەبەرە بەو شێوەیە مامەڵی لەگەڵ ئەو پامەدا کردووە.